خۆشەویستان لە تەوەرەی دووەمی پڕۆگرامەکەماندا باس لە بابەتێکەکەین کە ئیتر وردە وردە حزوورێکی گەورەی ئەبێت لە سەرجەم کایەکانی ژیانی ڕۆژانەماندا لە هەموو بوارەکاندا ئەویش زیرەکی دەستکردە. ئێمە ئەمڕۆ بەتایبەت باس لە کاریگەریەکانی زیرەکی دەستکرد AI ئەکەین لەسەر کاری بزنس، بزانین ئایا ئەم کاریگەریانەی AI نەرێنیە یان ئەرێنیە؟ وەک هاوکاریشم لە سەرەتاوە وتی کە باسی زیرەکی دەستکرد دەکرێ جاران بەس بیرمان بۆ چوو ڕۆبۆتێک لە چێشتخانەیەک لە شوێنێکا ئیشەکان بکا بەڵام ئێستا زیرەکی دەستکرد لە ڕۆبۆت هاتۆتە دەرەوە یەعنی ئەو search ەی تۆ لە گۆگڵ ئەیکەی ئەو پلاتفۆڕمەی بەدەستەوەیە تیکتۆکە ئینستاگرامە کاتێک سەفحەکان پاڵ پێوەنیت و سەری بابەتەکانەکەی زیرەکی دەستکرد ئەزانێت تۆ لەسەر چ بابەتێک گەمێنیتەوە ئەو بابەتانت بۆ پێشنیارەکاو بۆ هێنێ جا ئێمە ئەمڕۆ لەگەڵ بەڕێز کاکە ماردین ئەبوبەکر شارەزا لە بواری تەکنەلۆژیا لەسەر ئەی ئای، زیرەکی دەستکرد و کارە بزنسیەکان گفتوگۆ و قسە ئەکەین. کاک ماردین بەخێر بێیت. سڵاوتان لێ بێ سپاستان ئەکەم سپاس بۆ ئەم دەرفەتە سپاست ئەکەم. کاک ماردین ئەی ئای ئێستا چۆتە هەموو سوچ و کون و قوژبنێکەوە وەکۆڵە دەستی هەیە لە هەموو بابەتەکانە ئێمە ئەمڕۆ لەسەر بزنس قسە ئەکەین. ئەی ئای توانیوێتی لە کارە بزنزیەکانا چی بکا؟ ئایا کاریگەریەکی ئەرێنی دابنێ یا کاریگەریەکی نەرێنی دابنێ؟ بەڵێ سەرەتا ئێمە ئەگەر لە مەفهومێکی ئەی ئای بگەین یاخود زیرەکی دەستکرد یا ژیری دەستکرد زیرەکی دەستکرد بریتیە لەو بابەتەیە بریتیە لەو لقە تەکنەلۆجیایە کە ئێستا لە جیهانی دەرەوەیا بەربڵاوە و توانیویەتی لەگەڵ ژیانی ڕۆژانەی ئێمە یەک بگرێتەوە، ئەویش بریتیە لەو coding ە یا لەو داڕشتنە ئەلکترۆنیەی کەوا چیەکا کەوا یارمەتی کارەکانی ئێمایە ئاسانی بکا یاخود جاری وا هەیە بە ڕێژەی 100% ئێمە دوورەخاتەوە لێی خۆی ئەنجامیەیە ئەمە زیرەکی دەستکردە ئەگەر بێینە سەر باری بزنس بزنسیش یەکێکە لە کارەکانی ژیانی ڕۆژانەمان وە زۆرێک لە ئێمە بۆنمونە سەرقاڵی ئەبین هەیە بۆنمونە دێت چیەکا دێت بزنزی خۆی ئەنجامەیات کەوا بەس خۆی ئەیەوێت تیایا کار کات لێرەدا زیرەکی دەستکرد یارمەتیە کە زیاتر بەرەو پێشی ببا وە جاری وا هەیە زیرەکی دەستکرد وای لێکا کە ئەم بەهر بەلایا نەچێت تەنها قازانجی لێ وەربگرێ زیرەکی دەستکرد بیرکەی بیرەیەکی کۆنە کە بۆنمونە ئەتوانین بڵێین لە ساڵی 1956 ەوانێ کاری پێ ئەکرێ لە roboting ەکانەوە هەتاوەکو ئەم کاتەی ئێستا کە لە مۆبایلەکانی خۆماندا هەیە دێت چی ئەکا دێت یارمەتی ئێمایە دێت کارەکانمان بۆ ئاسان ئەکا لە کاری بزنزیشا دێت ئێمە چیمان پێڵێن بە تایبەتی ئەوانەی کە بزنزی گەورە ئەکەن forex ی پێ ئەوترێ لە forex ا بە یارمەتیمانەیە ستراتیجیمان پێڵێ بۆ بەرز و نزمی کارەکانمان یاخود جاری وا هەیە پێمان ئەڵێ ئەمڕۆ ئەو پارەیە مەخەرە بازاڕەوە بۆ لەبەرئەوەی forex هەفتەیەک لەمەو پێش بەم جۆرە بووە لەوانەیە تۆش بکەویتە زەرەرەوە یا جاری وا هەیە پێت ئەڵێ ئەڵێ بیکە یا جاری وا هەیە هیچیانت پێ ناڵێ بەڵکو خۆی ئەنجامیا بە پێی ئەو ئەلگۆریتمانەی کە تیایەتی بۆیە چیت لێ ئەکا بۆیە کارەکانت بۆ ئاسان ئەکا. باشە کاک ماردین هەستەکەم ئێمە دوو کێشەمان هەیە لەگەڵ ئەی ئایا یەکەم درەنگ شتەکانمان پێ ئەگات یانی وەکو زانیاری وانە دووەمیش بە زمانی ئینگلیزیە ڕەنگە هەموو بەکارهێنەرێک زۆر جار نەتوانێت لەگەڵ ئەی ئایا دەستپەنجەی نەرم بکات. پرسیارەکە لێرەدایە ئێمە چۆن با بڵێن ئەی ئای بەکار بهێنین بۆ ئەوەی هاوکاریمان کار لە کارەکانی ڕۆژانەمانە بەو شتانەی کە گرنگە یانی بەرچاوە و ڕەنگە زۆربەمان بتوانین لە زۆربەی بزنسەکانا ئیشی پێ بکەین. بەڵێ جەنابتان پرسیارەکە لە دوو خاڵ پێگا و لە خاڵی یەکەمەوە دەست پێ بکەین خاڵی یەکەم ئێمە ئەتوانین بڵێین AI زۆر خێراترە لە مرۆڤ ئەتوانین بڵێین لە دەیەکی چرکەیەکا یا بڵێین لە o point یەک second ا. نا بەس وەکو زانستەکە درەنگتر ئەگاتە بەڵێ دێت وەڵامەکەت پێ ئەڵێ ئێمە خۆمان درەنگ بە زانستەکە ئەگەین نەوەک زانستەکە درەنگ بە ئێمە بکا بە حوکمی ئەوەی ئێمە نەشارەزاییەکمان بۆ نمونە لە زمانی ئینگلیزیا هەبێ یاخود ئەگەر لە ئینگلیزیا زۆر شارەزا بین تۆزێ زیرەکی دەستکرد جیاوازترە بۆ لەبەرئەوەی بە شێوازێکی formal یا بە شێوازێکی قانونی قسەت لەگەڵا ئەکا ئەمە یەکێکە لەوەی کە ئێمە تۆزێک درەنگ پێی بگەین. سەبارەت بە زمانی کوردی، زمانی کوردی درەنگ هاتۆتە ناو جیهانی تەکنەلۆجیاوە. بۆ؟ لەبەرئەوەی ئێمە سەرەتا لە مایکرۆسۆفت translator ەوە یا لە translator ی مایکرۆسۆفتەوە دەستمان پێکرد، پاشان هاتوینەتە گوگڵ، تازە بە تازەیی ئێمە دێین چی ئەکەین؟ دێین بەرە بەرە پلاتفۆڕمەکان تێگەیەنین کە زمانێک هەیە بە ناوی زمانی کوردی سۆرانییەوە و دەتوانێ یارمەتیمان با. خۆشبەختانە ئێستا لە زۆربەی پلاتفۆڕمەکان کە سەر بە زیرەکی دەستکردن وەکو چات جی بی تی، وەکو داڵ ئی، وەکو ئەمانە بوونیان هەیە. بەڵام بەو شێوازە نییە کە تۆ لێی تێبگەی بۆ لەبەرئەوەی ئەو ڕاستەوخۆ چی ئەکا ڕاستەوخۆ قسەکەی خۆی translate ئەکا یاخود تەرجومەی ئەکا بۆ سەر زمانی کوردی کە شێواوییەکی تیا دیارە و ناتوانێ بیکا بە ڕستەیەکی تەواوەتی. بەڵێ. باشە کاکە ماردین. بزنس خۆ دەزانی کارێکی ورد و دەقیقیەوێ یانێ کاتێک کە مرۆڤەکان تەبعەن ئێمە چەند باسی زیرەکی دەستکرد و تەکنەلۆژیا بکەین هیچی بەقەدەر ئەو مێشکە ورد و گرنگ نیە کە خوای پەروەردگار پێی بەخشین چونکە دواجار ئەی ئای و زیرەکی دەستکرد و تەکنەلۆژیاش هەمووی بەرهەمی مێشکی مرۆڤە بەڵام بە هەموو ئەم دیقەتەی کە مرۆڤ لە کاری بازرگانی ئەیدا ئەکەوێتە زەرەرەوە کەوێتە هەڵەوە تا چەند ئەی ئای دەردێڵێ قوڕ ناکا بەسەری بازرگان و کارە بزنسەکانە و ورد و دیقەت لە بابەتەکەیا هەیە کە ئەمە لە کاری بزنسا با بڵێین مەرجی یەکەمە. بەڵێ هەر وەکو جەنابتان فەرمووتان کاری بزنس کارێکی دەقیقە و وردە و پێویستی بە دانیشتنێکی باش هەیە بۆ ئەوەی کە تۆ وەکو بزنسمانێک بتوانی کارەکانی خۆتی تیا ئەنجام بەی. زیرەکی دەستکرد وەکو پێشتر باسمان کرد بەو ئەلگۆریتمانەی کە تیایا داڕێژراوە پێش ئەوەی کە بکرێتە بەردەستی بەکارهێنەر تاقیکردنەوەیەکی زۆر زۆری لەسەر کراوە. لە لای تەکنەلۆجیا لای ئێمە تاقیکردنەوە بە جۆرێکە فلاشێکمان بۆ نمونە پێیە دەوری هەزار کارمەند دەبینێت وەک وایە هەزار تێست بکرێت لەسەری پێش ئەوەی کە بخرێتە ناو بازاڕ و هەزار کەسی واقعی ئیشەکەی پێ بکە ئەمە بەم جۆرەیە زیرەکی دەستکرد لە چەند ئەلگۆریتمێ پێک دێ ئەتوانین بڵێن زیرەکی دەستکرد وەکو دەزولەکانی مێشک وایە کەوا هەر دەزولەیە و کارێکی خۆی ئەنجامەیە لە لەشی مرۆڤە زیرەکی دەستکردیش بە هەمان شێوەیە ئەلگۆریتمێک تایبەتە بە کاری بزنس ئەو کاری بزنسە کە ئەلگۆریتمی بۆ دانراوە دووبارە هەزار لقی تری لێ ئەبێتەوە بۆ ئەوەی کە چی بکا بۆ ئەوەی کە هەموو گەڕانەکانی ناو ئینتەرنێت هەموو گەڕانەکانی ناو گوگڵ لە بچووکترینەوە تاوەکو گەورەترین شت بگا بە دەستی تۆ لە ماوەی یەک چرکەیا یاخود کەمتریش بۆ لەبەرئەوەی هەم کارەکەی تۆ خێرا بێ و هەم لە گەڕانەکەی تۆش جوانتر و وردترە بۆ لەبەرئەوەی ئەو توانای هەمووی هەیە لە کاتێکی خێرا بەڵام تۆ توانایەکی زیاترت دەوێت و کاتێکی زیاترت دەوێت ئەمە سەبارەت بەو سەبارەت بەوەی کە چۆن یارمەتی بزنزەیە لە یارمەتیدانی بزنزە هەروەکو پێشتریش باسمان کرد ئەو ورد و دەقیقی خۆی لەوەیا بەدەستدەهێنێ کە بۆ نمونە سەرکەوتنی کەسێکی ترە هێنێ تێکەڵی کارەکەی تۆیەکە بیری بیری کەسێکی ترە هێنێ تێکەڵی کارەکەی تۆیەکە نەجاحەتی پڕۆژەی کەسێکی ترە هێنێ تێکەڵی کارەکەی تۆیەکە و پێشنیاریشت ئەداتێ بەم جۆرانە ئەنجامی بدەی ئەو کاتە تۆ ئەکاتە لایەکەوانێ کە ئایا ئەم بابەتەی ئەم هەڵبژێریت یا هەڵی نەبژێریت وە بابەتەکەی ئەویش ورد و دروست و دەقیقترە وەک لەو گەڕان و search ەی کە تۆ ئەنجامی دەدەی. لە هەرێمی کوردستانا ئێمە توانیومانە سوود لە زیرەکی دەستکرد ببینین لە کاری بزنسدا؟ بەڵێ لە کاری بزنسدا ئەتوانین بڵێین بە ڕێژەیەکی باش لە بەرەو پێشچوونایە بەڵام ئەو ڕێژە دڵخۆشکەرە نییە کە بڵێین ئەتوانین بڵێین نەجاحەتی هێناوە یاخود سەرکەوتنی تیا بەدەست هێناوە بە زۆری ئەوەی کە ئێستا زیرەکی دەستکرد تیایا بەکاربێت خوێندکاران بەکاری ئێنن بۆ توێژینەوەکانیان یا بۆ ئەنجامدانی ڕاپۆرت و سیمینارات هەندێک شوێن بۆ video editing بۆ photo editing واتە بۆ دەستکاریکردنی وێنە و ڤیدیۆ و ئەم کارانە بەکاری ئێنێ و هەندێکیش command ەکانی بەکارێنن کە بۆنمونە لە ڕۆبۆتەکانی ئینستاگرام و بۆنمونە تەلەگرام و ئەم بابەتانە بەکاردێت بەڵام وەکو بزنس ئەو کەسانەی کە بەکارێنن پێویستە مەفهوماتێکی زۆر زۆر باشیان هەبێت لە زمانی ئینگلیزیە و تێگەیشتنێکی زۆر زۆر باشیان هەبێت لە زیرەکی دەستکردە. باشە دەکرێت چی تری پێ بکرێت بۆی کە سوودی لێ ببینرێت؟ بەڵێ زیرەکی دەستکرد گشتگیرە ناتوانین بڵێین چی پێ ئەکرێت زیرەکی دەستکرد یارمەتیدەرتە لە هەموو شتێکا بە نمونە ChatGPT ئەیەنینەوە کەوا توانێ یارمەتی تۆ بدات لە هەموو شتێکا بۆ؟ لەبەرئەوەی هەر کاتێک کە تۆ command ێک داوا ئەکەی پرسیارێکی لێ ئەکەی ئەو وەڵامی خۆتت ئەیاتەوە. بەڵام زیرەکی دەستکردیش ئەتوانین بڵێین ئەگەر مرۆڤ بوونی نەبێ ئەویش بوونی نابێ لەبەرئەوەی ئەگەر ئێستا ئێمە لە ChatGPT پرسیار کەین کێ سەرۆکی ئەمریکایە پێت ناڵێ کێ ئەڵێ نازانم بۆ لەبەرئەوەی داتاکانی تا 2021 و لەوەوە قفڵ بووە. ئەمە چی ئەکا؟ ئەمە conflict ێ دروست ئەکا یارمەتیدەرێکی تۆ نابێ. بۆیە ئەبێ چی بکەی؟ ئەبێ هەمیشە لە update کردنەوەیا بی و زیرەکی دەستکردیش هەمیشە بە free نییە هەمیشە بە بەلاش نییە. بۆیە پێویستە بڕە پارەیەک بدەی بۆ ئەوەی کە بچیتە server ێکەوانێ کە هەمیشە لە update و update ا بێت. باش ئێمە کە هەمیشە باسی AI و زیرەکی دەستکرد دەکەین من هەموو جارێ لەم ستۆدیۆیە لەگەڵ ئەم هاوڕێ خۆشەویستانەم برا ئازیزانە یەکینە سوعبەت ئەڵێم هەر کاتێک کەناڵی پەیام گەیشت بە زیرەکی دەستکرد بەشێ لە کارمەندەکانی ئەبێ بڕۆنەوە بۆ ماڵەوە لە بزنسا تا چەند کۆمپانیایەک بازرگانێک کەسێک کە کاری بزنس دەکا کاتێک کە AI و زیرەکی دەستکرد دێنێتە نێو ئیشە و پڕۆژەکەیەوە، تا چەند دەبێتە مایەی ئەوەی هەلی کار لە دەست هەندێک کەس بچێت لەو کۆمپانیایە، لەو شوێنەیە؟ بەڵێ. زیرەکی دەستکرد بۆ نموونە چی ئەکات، کارەکان خۆی ئەنجام ئەدا بەوەی کە بتوانین چی بکەین، بۆی کە بتوانیت یارمەتی چی با یارمەتی بازرگانەکە بدات لەوەی کە تەنها خودی خۆی بتوانێت سوودی لێ وەربگرێت نەوەکا چواردەورەکەی. بۆ لەبەرئەوەی زیرەکی دەستکرد چی ئەکات، زیرەکی دەستکرد ئەتوانێت هەموو کارەکان لەناو ببات و ئەتوانێت تەنها خۆی دەست بگرێت بەسەر کارەکاندا ئەمە لەبەر ئەوەی کە چی بێ لەبەر ئەوەی کە بتوانیت تۆ. تەنها سوودت بۆ خۆت هەبێ. زیرەکی دەستکرد بیر ناکاتەوە لەوەی کە کارمەندەکە و بژێوی ژیانی چۆنە، بژێوی ژیانی لەسەر ئەم پارەیەی تۆیە، ئەو بیر لەوە ئەکاتەوە تۆ قازانج بکەیت، تۆ سەرکەوتن بەدەست بێنیت، ئەمە بەم جۆرەیە، بۆیە کارمەندەکان چی ئەکەن؟ کارمەندەکان لێرەدا زیرەکی دەستکرد شوێنیان ئەگرێتەوە و هەروەها چی لێیەکە خێراتر کارەکەت بۆ ئەنجام ئەدا وەک لەوەی کە تۆ بتوانی چی بکەیت وەک لەوەی کە تۆ بتوانیت بە خێراتر و بە ئاسانتر کارەکانی خۆت و بە قازانجێکی زیاتر بەدەستی بێنی و بڕە پارەی کە بۆنمونە وەکو معاشێک ئەیەی بە کارمەندەکەت نەمێنێت. بەڵێ. باشە کاک ماردین بۆ سوودبینین لە زیرەکی دەستکرد پێویستمان بە لایەنی مادی باشە بەتایبەتی بۆ نمونە ئەو application انەی کە ئێستا زیاتر بە زیرەکی دەستکرد کارەکەن بێگومان وەکو خۆشت وتت زۆربەیان بۆ نمونە بە پارەیە یان ئەگەر بۆ ئێمە بمانەوێت لە بزنسێکدا bot ێک یان جۆرێک لە AI بەکاربێنین بەتایبەتی بۆ بزنسە گەورەکان ڕەنگە لایەنێکی مادی باشی بێ ئەمە تا چەندێک گرنگە لە کارکردنی بزنسدا یان ئەگەرمانە AI بەکار بەڵێ زیرەکی دەستکرد ئەگەر ئێمە جیهانی بیر بکەینەوە هێشتا بڕە پارەیەکی زۆری تیا سەرفە بێت کۆمپانیایەک کە بیەوێت سەرتاپای کارەکانی بکا بە زیرەکی دەستکرد ئەتوانین بڵێین کەوا بڕە پارەیەکی سەروو ملیۆن دۆلاری ئەوێت و کۆمپانیا گەورەکانیش تەداخولی ئەم کارە ئەکەن بە نمونە کۆمپانیای ئەپڵ کۆمپانیای سامسۆنگ کۆمپانیای ئۆپن ئەی ئای کە سەر بە مایکرۆسۆفتە ئەم کارانە ئەنجامێن بۆ لەبەرەوەی کولفەیەکی زۆری تێچێ سەبارەت بە ئەپەکانی خۆمان بەڵێ پێویستە تۆ مانگانە پاکێجێک بکڕی لەم کۆمپانیانە کەوا بتوانی زیرەکی دەستکرد بخەیتە بەرهەمەکەی خۆتەوە ئەمیش بڕە پارەیەکی باشی هیچ زیرەکی هیچ پاکێجێکی زیرەکی دەستکرد نییە لە سەروو لە خوار 40 دۆلارەوە یا لە خوار 50 دۆلارەوە بێ هەمیشە لە سەرووترە و تەنها بۆ مانگێکیشە کە ئەمە بڕە پارەیەکی زۆرە و ئەگەر ئێمە بتوانین سوودی لێ ببینین وەکو گەلی کورد ناتوانین بۆ لەبەرئەوەی وەکو پێشتر باسمان کرد support ی زمانی کوردی ناکا ئەگەر ئێمە بتوانین translator ێکی تیا بەکاربێنین دوو جارە بێ کارەکەمان ئەنجام بەین ئەمە هەم قورسترە بێ بۆ ئێمە و هەم بەرنامەکەش قورسەکە و هەم مەفهومێکی باشیش ناگەیەنێ کەوا ئێمە بتوانین لێی تێبگەین یەکێکە لە زیرەکی دەستکرد و تەنانەت لە تەکنەلۆجیاش نەزانێت بتوانێت سوودی لێ وەربگرێت بۆیە لێرەدا کارەکەمان لێ قورسەکات و ئەتوانین بڵێین تۆزێک ئێمە لە پاشە بین. کاکە ماردین هیچ شتێک نییە لەسەر زەویە کە دەستکردی مرۆڤە تەنها لایەنی باشی هەبێ زۆر ڕاستە. بێگومان لایەنی نەرێنیشی هەیە یانی هەر لە ئۆتۆمبێلەوەی گری لە چەقۆیەکەوەی گری لە ئەو شتانی کە مرۆڤ بەرهەمێنێ دەتوانی بە دیوی سپی و بە دیوی ڕەشا بەکاری بێنی. زۆر ڕاستە. کاریگەرییە نەرێنیەکانی AI لە بواری بزنسا، ئێمە کە ئەمڕۆ تەوەرەکەمان لەسەرەوەیە، کاریگەریە نەرێنیەکانی چین بەڕاست؟ بەڵێ. هەمیشە زیرەکی دەستکرد ئەتوانین بڵێین تێپەڕ ناکا لە بارێکا کە بڵێین سەر بە تەکنۆلۆجیا نامێنێ. هەمیشە سەر بە تەکنۆلۆجیا و لە update کردنەوەیا بێت و زیرەکی دەستکرد مرۆڤ نییە خۆی ئۆتۆماتیک بیرکردنەوەی بۆ دروست ببێت و بتوانێت خۆی بیرکاتەوە. ئەگەرێک هەیە ئەڵێن ئەم کارە ئەنجامەدا بەڵام ئەتوانین بڵێن قەت قەت نابێت شتی وا بۆ لەبەرئەوەی هەتا مرۆڤ نەبێت زیرەکی دەستکردیش نە دروست ئەبوو و نە update یش ئەبێتەوە ئەمە بەم جۆرە یەکێک لە حاڵەتەکانی زیرەکی دەستکرد ئێمە ترسی هاککردنمان هەیە لەبەرئەوەی ئەویش بۆ نموونە ئەتوانین بڵێین کەلێنی تێیەکەوێت کەلێنی هاککردنی تێیەکەوێت تۆ ئەگەر پشت ببەستی بە زیرەکی دەستکرد و هاک بکرێیت سەروەتەکەت لەناوەچێت ئەمە خاڵێک لە خاڵەکان خاڵی دووهەم ئەوەیە ئەم کەسە فێری تەمەڵیەکات ئەم پشت بە زیرەکی دەستکرد دەبەستێ ئەڵێ کە ئەم شتەکەم بۆ بکا من بۆ خۆم بیکەم ئەو بۆ مەکە ئەو کاتە تۆ چی لێ دێ ئەو کاتە بیرۆکەت لە ناوەچێ لە ڕووی جسمەوە لە ناوەچی کە توانای جوڵەت ناهێڵێ تۆ بچی بە کارێک هەڵبستی یا ئەنجامی بەی تەنها لە کۆمپیوتەرەکەی خۆتەوە بە single click ئەتوانی کارەکانی خۆت ئەنجام بەی ئەمە خاڵێکی تر خاڵێکی تر ئەوەیە کەوا تۆ ناتوانی بە تەواوەتی پشت ببەستی بۆ لەبەرئەوەی ئەگەر هەم بوونی هاک نەمێنێ و باسی تەممەڵی نەکەین لێرەیا ئەتوانین بڵێین زیرەکی دەستکرد هەمیشە تۆ ناخاتە نەجاحەتەوە لەوانەیە ئەم بیرۆکەیەکی هەبێت ئەنجامی با بەبێ پرسی تۆ تۆ بکەویتە زەرەرەوە دووبارە تۆ چی لێکا دووبارە تۆ خاتە حاڵەتێکی لە دەستچوونی سەروەت و سامانەکەت یاخود بزنزەکەت لەناوچێ و هەمیشەش ستراتیجیت ئەیاتێ بەڵام ستراتیجی کەسانی دیکەت ئەیاتێ نەک ستراتیجیەکی نوێ با بەخۆت کەوا تۆ بتوانی ئەم ستراتیجیە پەیڕەو کەیت و بازاڕ بۆ خۆت کۆنترۆڵ کەی بەڵێ ئەتوانین بڵێین داهێنانی کەمترە بە حوکمی ئەوەی ئەو گەڕان ئەنجامەیە ئەو دێت نەجاحەتی کەسێکی ترێ بۆیەنێ یای چەند کەسێکە بۆیەنێ و کۆیەکاتەوە لە دانەیەکە ئەتداتێ ڕاستە ئەمە شتێکی زۆر باشە بەڵام لەوانەیە تۆ پەیڕەوی کەیت و بزنسەکەت ئەم نەجاحەتە نەیەنێ کەوا تۆ چی بی کەوا تۆ بتوانی لێی ڕازی بیت یا لێی بڕوانیت یاخود بتوانیت سەروەتی خۆتی پێ پەیا کەیت و بزنسی خۆتی پێ سەرکەوتوو بکەیت. باشە ئەو جیاوازیە چیە کە بۆ نمونە ئێستا ئەو وڵاتانەی کە خۆیان بۆ نمونە کار ئەکەن لە AI. جیاواز لە وڵاتانی تر کە تەنها بەکارهێنەرن، تا چەندێک گەشەی پێدراوە، ئایا پێشبینی دەکرێ لە داهاتووا چی داهێنانێکی تیا بکرێت زیرەکی دەستکرد؟ بەڵێ ئەمە ئەتوانین بڵێین لە خۆشبەختانە لای خۆمان هەندێک کەسمان هەیە هەندێک گەشەپێدەرمان هەیە کەوا توانیویانە بەرچاو ڕوونیەکی باشیان هەبێت لەوەی کە لە ئەپەکانی خۆیانە لە بەرنامە و وێبسایتەکانی خۆیانە بەکاری بێنن هەندێک لە کۆمپانیاکانیش بە هەمان شێوە بەڵام بە زۆری ئێمە ئەتوانین بڵێن هەر لە قاڵبی بەکارهێنەرا ئەمێنینەوە بۆ لەبەرەوەی ئێمە بەو حوکمی ئەو کولفەی کە تێیەچێ کولفەیەکی کەم نییە و زۆرە ناتوانین زۆر دەستەبەری کەین وەکو پێشتریش باسم کرد مەفهومێکی باشی ناوێ بۆ گەلی کورد ئەمە لە لایەک لە لایەکی دیکەوە بەکارهێنەری ئێمە کەمە لە ئێستادا و بەرە بەرە زیاتر و زیاترە بێ بەڵام هەتاوەکو نەچیتە زانکۆکانەوە بەرچاو ڕوونیەکت نەبێ بەوەی کە زیرەکی دەستکرد هەیە و بەم جۆرە یارمەتی دەیە ئەتوانین بڵێین لە ناو گەلی کوردا ئەو بەرچاو ڕوونیەی نییە لەبەرئەوەی کە دوورن لە تایپی ئێمەوە، دوورە لە بەکارهێنانی ڕۆژانەی ئێمەوە. ئێمە ئەمانەوێت بۆ نموونە زۆربەی کارەکانمان لە گیرفانی خۆمانا بێ، salary ەکەمان لە گیرفانی خۆمانا بێ و هەروەها سیستەمێکمان نەبێ کەوا بتوانێ کاروچالاکی ڕۆژانەمان بەڕێوە ببا. بە حوکمی ئەوەی کە وڵاتان هەمیشە لە پێشکەوتنان و ماڵەکەی خۆیان، هەنگاوێکی ماڵەکەی خۆیان و هەروەها هەنگاوێکی ژیانی خۆیانیان کردووە بە تەکنەلۆجی، ئێمە هێشتا لەم حاڵەتەیا نین. بۆیە ئەوان زیاتر هانا ئەبەن بەرەو زیرەکی دەستکرد و زیاتر زیرەکی دەستکرد بەکارێنن وەک لە ئێمە. داهاتووی AI، زیرەکی دەستکرد، بە شێوازێکی گشتی و بەتایبەت لە کاری بزنسا ئەوەنەی تۆ متابەعەت کردبێت داهاتووی بەرەو کوێ؟ بەڵێ. داهاتووی زیرەکی دەستکرد هەمیشە لە هەموو بوارەکانا ڕۆشن دەرکەوتووە، بە هەمان شێوەش لە بزنسا بە شێوەیەکی ڕۆشن دەرکەوتووە، لەبەرئەوەی ئێمە ئەتوانین بڵێین نەجاحەتێکی باشی هەبووە لە ناو گەلی کوردیشا تەنانەت ئەو کەسانەی کە بزنس دەکەن ئەتوانین بڵێن نەجاحەتێکی باشیان هێناوە بۆ نمونە نمونەیەک بێنینەوە لە داهاتی کۆمپانیای ئەپڵە کاتێک لە زیرەکی دەستکردیان پرسی Apple Vision Pro کە پێوترێ چاویلکەکەی ئەپڵ کە لەم ئاخیرانە بەرهەمێکی تازە بوو بڵاو بووەوە وتی داهاتەکەی چۆنە بێ وتی بەپێ ئەوەی کە خەڵک بەکاری بهێنێت و ژیانی ڕۆژانەی خەڵکم وەرگرتبێ ئەمە قسەی زیرەکی دەستکردە ئەڵێ Apple Vision Pro نەجاحەت نایەنێ پاشان دوای ئەوە ئەوان چیان کرد، چیان لێکدانەوەیەکیان کرد و کارەکانیان هەڵسەنگاند، هەستان بەوەی کە قسەی زیرەکی دەستکرد ڕاست دەرچوو. بەرهەمی Apple Vision Pro دووبارە ئەگەڕایەوە بۆ کۆمپانیای ئەپڵ، خەڵک بەکاری ناهێنا. ئەو ئەیوت چی؟ ئەو ئەیوت لە لایەنی تەندروستیەوە خراپە، لە لایەنی جوڵەییەوە خراپە. بەڵام کۆمپانیای ئەپڵ گوێی لێ نەگرت، ئەوە بوو بۆ نموونە زەرەری کرد لەو بەرهەمە. ئەمە لە خاڵێکا. لە خاڵێکی ترا ئەتوانین بڵێین ئەو کەسەی کە بیەوێ پشت بە بزنس ببەستێ، وە هەروەها زیرەکی دەستکرد لە کارەکەی خۆیا لە بزنسەکەی خۆیا بەکاربهێنێ تەنها ئەتوانێ لە ڕێگەی ئەلگۆریتمەکانی زیرەکی دەستکردەوە یاخود لە ڕێگەی پێشنیارەکانی زیرەکی دەستکردەوە سوودی لێ ببینێ هێشتا زیرەکی دەستکرد ناتوانێ لە بری خۆی کارەکەی بۆ ئەنجام بات و قازانجیشی بات. باشە کاک ماردین پەیامت چیە بۆ ئەو کەسانەی کە لە بواری تەکنەلۆجیا شارەزان و بەتایبەتیش ئەتوان ڕێخۆشکەرێک بن بۆ زیاتر بەرچاوڕۆشنی یانی خەڵک بەتایبەتی ئەوانەی کە کار و بازرگانیان هەیە بۆی کە سوود لە AI ببینن. بەلێ بەکارهێنەران نوێگەرەکانان بڕۆین با بڵێین. بەلێ بەکارهێنەران و شارەزایان ئەتوانن مەفهومێکی باش بە خەڵک بگەیەنن کەوا زیرەکی دەستکرد چیە و تەنها باسی سوودەکانی بکەن بۆ ئەوەی کە خەڵک نەتوانێت لە ڕێگەی سوودەکانەوە سوود لە زیانەکانی زیرەکی دەستکرد ببینێت لەبەرئەوەی زیرەکی دەستکردیش هاوشێوەی ئینتەرنێت دیوی شاراوەی قوڵترە وەک لەو دیوە ڕووکەشەی کە ئێستا لەبەرچاوی بەکارهێنەرانایە و ئەتوانێت کاری زۆر زۆر غەڵەت و خراپ ئەنجام با وەکو لە بەرنامەکانی پێشووترا باسمان کردووە بۆیە ئێمە ئەبێت چی بکەین ئێمە وەکو بەکارهێنەر ئەبێت تەنها سوود ببینین لە چی سوود ببینین لەوەی کە ئێمە تەنها زیرەکی دەستکرد بۆ لایەنی باشەی خۆمان و بۆ لایەنی قازانج و سوودی خۆمان بەکاربهێنین. بۆ؟ لەبەرئەوەی کە زیرەکی دەستکرد بۆ ئەوە دروستکراوە کە خزمەت بکا، بۆ ئەوە دروستکراوە کە یارمەتی تۆ بدا، نەوەکو بۆ ئەوە دروستکرابێ کەوا زەرەر و زیان بە تۆ بگەیەنێ و تۆ فێری زەرەر و زیان و خراپەکاری بکات. تاوەکو تەکنەلۆژیا پێشکەوێ، تاوەکو زیرەکی دەستکرد بەرەو پێش بچێ، ئێمە زیرەکی و موهیمی عەقڵی مرۆڤمان بۆ دەرەکەوێ. تا ئەمەشمان بۆ دەرکەوێ ئەوەمان بۆ دەرەکەوێ ئەو خالقەی ئەم مێشکەی دروست کردووە کە خوای پەروەردگارە کە دەسەڵاتی بەسەر هەموو شتێکا هەیە ڕۆژ بە ڕۆژ زیاتر دەسەڵاتەکانی خوای پەروەردگار لەسەر زەویا دەرەکەوێ. زۆر بەڕێز کاک ماردین ئەبوبەکر شارەزا لە بواری تەکنەلۆژیا سوپاس بۆی کە لەم تەوەرەی لەگەڵمان بووی. سوپاس بۆ ئێوەش سوپاس بۆ دەرفەتە.